دەوترێت ساتە وەختی جیابوونەوەی ئێوە بەدەر لە کێشە نێوخۆیەکانی ناوخۆتان دەستی دەرەشیشی تێدا بوو. مە باسی انشقاقمان نەکردو بەڕاستی، چونکە وەکو گوتم زۆر لەکەم جیاناوێتەوە. کۆماری ئیسلامی ئێران وەفدێکیان هات بۆ لامان بەگلەی کردنەوە کە گوتیان ئەمە ڕازی نین بەوە، دیکمەوە قەناعەتی خۆمانە. 2003 مەوسا عەبدوڵای قەسری لە بازگەی تاسلوجە تەقیلیەکەی وەخۆشێت پێشەوە بگاتە بازگەکە لێیاندا، چونکە جار لەگەڵ بەرپرسێکیان قسەم کرد وتی لە بازگەکە ڕانەوە ساوە. یەکتم خۆ نەگەیشت بۆ بازگەکە لێتانداوە، بە زەحمەت دەچێتە عەقڵەوە کە یەکێتی نیشیمانی تێدا بە ئیشتیبات چوو. لەو ناوچەی ئێوە قەتڵ و عامی زۆر کرا، شەڕێکی خەست لە نێوان جوند و لە نێوان یەکێتی ئەڕویە. ئێوە تەنانەت بە بەیاننامەیەکی ڕوونکردنەوەی خەلوسی خۆتان دەرنەبڕێنەوە بارودۆخەن. بەرنامەی ڕوودا و مێژوو ڕۆژی سێشەممە کاتژمێر 8:05 لە شاشەی NRTO پێشکەشتان دەکرێت.